خوای گەورە سەیری کەن ئینجا بێینە سەر شیکردنەوەی هەندێک لە وشەکان. خوای گەورە فەرمووی ان ارضعیه فاذا خفت علیه فالقیه فی الیم. الیم یعنی بحر. طبعا لێرە مەبەست لە نەهری نیلە، چونکە عەرەب عادەتەن کە لە دەریا گەورەتر بوو، ئێمە لە کوردیە ئەڵێین جۆگەلە، جۆگە، ڕووبار، دەریا، زەریا، زەریالووش، ئیتر ئاوا بە تەدریج تا گەورەتر بێ بە موحیتەکان، عەرەبیش بە تەبعەن بە هەمان شێوە زمانێکی دەوڵەمەندە، بحر ما یستبحر، یەعنی ئەوەی لە دەریا گەورەترە و ئیتر بەلەمی پێ ئەڕوا. لێرە بۆیە خوای گەورە لە شوێنێکی ترە فەرمێ وما یستوی البحران هذا عذب فرات سائغ شرابه هذا ملح اجاج، لێرەشا بە هەمان شێوە ئەمە باسەکاتەوە. ئنجا لێرە ئەڵێ ئەسمەعی، ئەسمەعی مدیری مەدرەسەی بەسرەیە، کیسائی مدیری مەدرەسەی مەدرەسەی کوفەیە، چۆن ئێمە لە فیقها مەدارسمان هەیە، ئەمە مەدرەسەی ئیمامی ئەبو حەنیفە و یا مەدرەسەی ڕەئی و مەدرەسەی حەدیس هەیە، لە عەرەبیشا دوو مەدرەسەی ترمان هەیە پێی ئەوترێ مەدرەسەی لوغە، مەدرەسەی زمانەوانی لە وشەی زمان و لە فەرهەنگ و لە نەحو و لە سەرف و لە پێکهاتەکانی تر و لە تەعبیر و فۆنەتیک یەعنی ئەوانەش جیاوازمان هەیە. هەمووی لە خەلیلی کوڕی ئەحمەدی فەراهیدیەوە هاتووە ڕەحمەتی خوای لێ بێ کە 175 ی هیجری کۆچی دوایی کردووە. ئەسمەعی کە ناوی عەبدولمەلیکی کوڕی قوڕەیعە، قوریبە، ئەم پیاوە بەڕێزە ئەفەرمێ، ئەوە یەکێکە لە دەریاوانانی وشەی عەرەبی، ئەفەرمێ جارێک گوێی لە ئافرەتێک بووە، ئافرەتێکی ئەعرابی شیعری خوێندۆتەوە وتوویەتی، استغفر اللە لامری کله. قتلت انسانا بغیر حله مثل غزال ناعما فی دله انتصف اللیل ولم اصله ئنجا ئەڵێ کە ئەصمەعی گوێی لێ بوو وتی قاتلک اللە ما افصحک یەعنی ما قوة بلاغتک یەعنی چ ڕەوان بێژی تۆ ئەو قاتلک اللە ها هەر ئێمە لە کوردیشا واڵێن ئەڵێ ئەی خوا بیگرێ کورە چەند دەنگی خۆشە. مەبەستی ئەوە نیە کە بیفەوتێنێ دوعای مردنی لێ بکا بەڵام هی ئیعجاب بوونێکە سەرسام بوونێکە پێی. دەڵێ ئافرەتەکە پێی وت وتی جا تخوا ئەمە بەلاغەیە لە چاو ئا ئەمەیە کە خوای گەورە ئەفەرموێ وأوحینا الی ام موسی ان ارضعیه فاذا خفت علیه فالقیه فی الیم ولا تخافی ولا تحزنی انا رادوه الیک وجاعلوه من المرسلین. ئا لێرە کە خوای پەروەردگار لە یەک ئایەتا دوو خەبەر و دوو ئەمری و دوو ئەمر و دوو نەهی و دوو مژدەی تیا کۆ کردۆتەوە. لە دوو خەبەرەکەیا فەرموێ وئەوحەینا الی ام موسی خەبەرەو بە ئێمەیە دا کە چۆن وەحی بۆ ناردوە بۆ دایکی موسی. فاذا خفت علیه ئەوەش دیسان خەبەرێکە ئەیدا بە ئێمە کە چۆن پێی فەرمووە کە ئەگەر ترسای لێی وابکە. دوو ئەمریشی پێداوە ان ارضعیه القیه. دوو نەهیشی لێ کردووە دوو بەرهەڵستی ولا تخافی ولا تحزنی دوو مژدەشی پێ داوە انا رادوه الیک وجاعلوه من المرسلین چ بەلاغەتێکە ئەم ئافرەتە بەلیغە کە ئەسمەعی پێی موعجیب بووە ئەسمەعی جارێک هارونە ڕەشی لێ پرسێ فڵان کەلیمە یەعنی چی ئەڵێ یەعنی بەرد ئەڵێ چۆن یەعنی بەرد ئەڵێ بەڵێ یەعنی بەردی فڵان نەوع و فڵان نەوع و ئاوا. دوای هارون ڕەشید پێی ئەڵێم مالی لا ارا عندک حشی الکلام ئەرێ باشە نابینم کەلیمەیەکی غەریب لەلای تۆ هەبێ ئەڵێ وکیف یکون عندی حشیا من الکلام وانا احفظ للحجر اسم خمسین اسما چۆن کەلیمەی غەریبم لا دروست دەبێ کە هەر بۆ ناوی بەرد 50 ناو بەرد دەزانم چی 50 ناو ئێمە 50 ناو نازانین ئەڵێن زیخ و بەرد و بەردوچکە و بەردە زوورە و خەڵک لە لادێ خۆی پێشوە، تاشەبەرد و بەردی هەسان و کە چەقۆی پێ تیژەکەیت و خڕەبەرد و بەردی قۆچەقانی و ئیتر بەردەکان کە هەمان ئێمە لەم نەوعانەن، بەڵام ئەو تەسەور کە بە پێی حەجم، بە پێی ڕەنگ، بە پێی زبری و لووسی، بە پێی هی کەناری دەریایە، هی ناو دەریایە، هی کە شاخە، تیرە شاخە، وەکوو وانە ئێمەش هەندێکمان لەو بابەتانە بە تەئکید تەبعەن هەیە، ئەمما ناگاتە زمانی عەرەبی بە تەئکید. بەم شێوەیە ئەبینین ئەم چوار حاڵەتەی تیایە لەم ئایەتەیا وتمان ترسی تیایە ترسەکە باس لەوە ئەکا کە مەترسە واتە دوای ئەوەی ڕووداوەکە ڕووئەدا ئیتر تۆ بیری لێ مەکەرە چونکە سپاردت بە خوای پەروەردگار ئێمەش ئەگەر هەر وەختێک ئەو ئیمانەمان بۆ دروست بوو یعنی تەسەور کە سبحان اللە ئیمان زەعیفی ئێمە و ئیمانی بەقوەتی ئەم ئافرەتە ئێمە کەلامی خوای پەروەردگار ئەیخوێنینەوە. قورئانە ئێمەی موسڵمان هیچ جۆرە گومانێکمان لەوە نیە کە ئەمە قورئانە و کەلامی خوای گەورەیە. دەی ئەم قورئانە ئەم ئایەتانە خوای پەروەردگار بە من و تۆ ئاوا ئەفەرمێ ئاوا بکە و ئاوا بکە و ئاوا بکە دەی ئەم ترسە لە کوێوە دێ؟ ئەم ژنە پاکە لە دڵی ئیلهامێکی دڵی هاتووە کە ئەڵێ ئەگەر ترسای لێی و لە باوەشتایە و خەمخۆریت و پاسەوانی ئەویت بیخەرە ناو ئاو. ئەمە ئەم ئەمرە تەنفیزەکا، من و تۆ بۆچی لەم ئەمرە یاخین کە خوای پەروەردگار بەم شێوەیە فەرزی کردووە لەسەرمان گوێی لێ بگرین؟ انا رادوه الیک وجاعلوه من المرسلین سەیری کە سبحان اللە ئەشیگەڕێنینەوە بۆت ئەشیکەین بە پێغەمبەر. ئەم هەموو مژدەیە لە کەیە؟ لە کاتێک کە ئەم ژنە دڵی خرۆشاوە، دڵی جۆشاوە، دڵی سوکنای نایەتەوە. بەڵام ئەم مژدانە لەم کاتانەیا دێتەوە، ولا تخافی ولا تحزنی انا رادوه الیک وجاعلوه من المرسلین.